بکە بە سپۆنسەری سپۆرتچیک. ئێرە سپۆرتچێکە، گەورەترین سەنتەری وەرزشی لە کوردستان و عێراق. بە ئاسانی لای ئێمە بازاڕ بکە دوور لە قەرەباڵغی و جەنجاڵی. بە باشی کوالێتی و هەرزانی نرخ سپۆرتچێک بناسەرەوە. ناونیشان، سلێمانی، شەقامی 60 مەتری، سەروو پردی کۆبانێ، تەنیشت ڕێستێورانتی لۆڤان، خوار بەنزینخانەی هەڵگورد. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام. بەناوی خوای گەورە میرەبان ئازیزانم سلاوتان لێبێت خۆشحاڵم لە ئەڵقەیەکی نوێی یۆرۆ ئەمریکا دەبمەوە میوانی ماڵەکانتان. ئازیزانم بەرنامەی ئەمڕۆمان قسەکردن دەبێت لەسەر یاریەکانی کۆپا ئەمریکا هەروەها قسەکردن دەبێت لەسەر یاریەکانی ئەمڕۆش. هەردوو هاوڕێی ئەزیزم بانە ڕەسڵان، بەهمەن غەریب لام میوانن. جارێک تر بەخێر بێن و بەهمەن گیان تۆش تایبەتتر بەخێر بێی قوربانت. بەخێر بێن یاخوا. ئازیزانم. ئازیزانم ئێستە دەتوانن لە پەیجی پەیام سپۆرتەوە بینەری بەرنامەی ئەمڕۆ بن، هەروەها هاوڕێیانی ئەزیزم پەیجی فەرمی دانە ڕەسڵان و هەروەها پەیجی هاوڕێی ئەزیزم بەهمەن غەریب و لە ئەکاونتی تایبەتی خۆشم دەتوانن بە شێوەیەکی ڕاستەوخۆ بینەری بەرنامەکە بن و هەر سەرنج و تێبینییەکتان هەبوو سەبارەت بە بەرنامەکە بۆمان بخەنە ڕوو و بێگومان ئەو بەڕێزانەشی کە شەوی ڕابردوو وەڵامیان ڕاست بوو بۆ یاری نێوان ئیتاڵیا و وێڵز، ئێستا ناویان لەنێو ئەم شووشەیەدایە و دواتر لە نێوەندی بەرنامەکە تیروپشکیان بۆ ئەنجام دەدەین تا بزانین کامیان دەبنە براوەی خەڵات کە بێگومان خەڵاتەکەش لەلایەن پێشانگای سپۆرت چێک بۆ کەلوپەلی وەرزشی دابین دەکرێت. ئەمجارەشیان باسکردن دەبێت لەسەر یۆرۆ دانەر سەرەتا من لە ئیتاڵیاوە دەست پێ بکەم و دوێنێ باسمان لەوە کرد مانشینی ڕێگەیەک هەڵبژێرێ بۆی کە بگاتە یاری کۆتایی بەڵام ئەوەی کە من داوام دەکرد ئەوەی کە من حەزم پێی بوو ئەوەی کە منیش حەزم لێی بوو ئەوەی منیش داوام کرد ئێ مانشینی مانشینی منی هەڵبژارد ئەوەی منی هەڵبژارد دەستت خۆش من ئیتاڵیم هەڵبژارد هاندەری ئیتاڵیم ئێ. ئەو ڕێگەی کە هەڵیبژاردەوە لەسەر سێ ئەوە گەورەیی ئیتاڵیا دەرەخا و گەورەیی عەقڵی مانشینی دەرەخا و ئامادەیی ئیتاڵیا دەرەخات و مانشینی پێمان ئەڵێ کە من هەڵبژاردەیەکم هێناوە فێڵ و تەڵەکەبازی ناکا، هەڵبژاردەیەکم هێناوە ڕووبەڕووە بێتەوە یاری خۆی کات و بە گەورەی ناوی ئیتاڵیاوە ڕووبەڕووی هەمووانە بێتەوە و ئێمە ئامادەین بۆ بردنەوەی یۆرۆ. بۆ دووەم جار لە مێژوومانا کێ حەزی پێیە کێبڕکێمان بکا و ململانێی ئیتاڵیا بکا ئێمە ئامادەین بۆ ڕووبەڕووبوونەوەی بۆیە کاتێک کە دوێنێش من و تۆ باسمان لێوە کرد من بۆ خۆم باوەڕم بەوە نەبوو کە مانشینی هەستێ کارێک بکا کە ئیتاڵیا بە دووەمی سەرکەوێت و وێڵز بە یەکەمی سەرکەوێت چونکە ئەمە گومانی لە خود لە ناو خودی یاریزانەکانە لە شێوازی مانشین دەرخست ئەگەر چی ژیان بۆ خۆی هەمووی لەسەر فێڵ و تەڵەکەبازی و هەڵخەڵەتاندن و یەکتری هەڵخەڵەتاندن وەستاوە، بەڵام رۆبێرتۆ مانچینی زۆر واقعی بوو و بڕیاری ئەوەی دا کە ئیتاڵیا بە گەورەی بگاتە قۆناغی داهاتوو بەبێ ئەوەی گۆڵێکی لەسەر تۆمار بکرێ و زۆرترین گۆڵیشی تۆمار کرد، جا بەخێرهاتنی کاک بەهمەنەکەم. زۆر باشە بەهمەن گیان دێمە لای تۆ، تۆ گفتوگۆیەکم بۆ بکەی لەسەر ئەوەی کە ئەوەی کە ئیتاڵیا لە سێ یارییا ئەنجامی داوە لە یۆرۆ. چی بووە؟ وە لە هەمان کاتا ئەمەوێ جارێکی تریش ڕەنگە خۆو زۆر باشتر بزانی بەوەی کە ئەوەی کە ئێمە دوێنێ مناقەشەمان کردووە هەڵبژاردنی ڕێگەیەک بووە لە بەری خوارەوە بگەیتە یاری کۆتایی یۆرۆ یا لە بەری سەرەوە کە ئەگەرێکی زۆر هەیە بەلجیکا و فەڕەنسای تیابێ تا پێش یاری کۆتایی. بە گشتی لەسەر ئاستی ئیتاڵیا حەزدەکەم قسەی خۆو بکەی و هەروەها هەڵبژاردنی ڕێگەکە لە لایەن مانچینیەوە کە بێگومان هەڵبژاردنی ڕێگەکە لە دەست خودی ئیتاڵیا خۆی بوو لە یاری دوێنێ. بەڵێ سوپاس کاک محەمەد، خۆشحاڵم لەگەڵ هاوڕێی خۆشەویستم کاک دانەر لێرەین بۆ ئەوەی تۆزێ قسە بکەین، چونکە لەگەڵ دانەرا background ێکی باشمان هەیە لەگەڵ قسەکردن بەیەکەوە و تەحلیل و کاک محەمەد مانشینی یعنی شتێکی کردووە لە تۆپی ئیتالیا، پێم وایە هەموو هاندەرێکی ئیتالیا لە سەرانسەری جیهانەوە بە هەرێمی کوردستان بێ شانازی بۆ کاری مانشینیەوە بکات. دەرهێنانی هەڵبژاردەی ئیتاڵیا لەو شێوازەی کە پێی ڕاهاتوو بی بە شێوازێکی تر یاری پێ بکەی و سەرکەوتوش بی تیایا قورسە یعنی ئێستا زۆر کەسمان بینی هات بە فوی کردە خۆی و بۆ شێواز یاریکردنی تیکی تاکا بەڵام ئایا تۆ ڕەگەزەکانی سەرخستنی تیکی تاکا و پێیە بێگومان زۆرێکمان بینی کە تووشی شکست بوو لە بەرجەستەکردنی تیکی تاکا چونکە تیکی تاکا هەروا شتێک نیە لەسەر وەرەقە بینوسێ بێ ڕەگەزەکانی تیکی تاکا و پێ بێ ئەنجا تۆ توانین سەرکەوتوو بی بەڵام مانشینی هات ئەو شێوازە مۆدێرنەی کە بەرەو سەرکەوتن بات هات تاقی کردەوە و سەرکەوتوش بوو تیا یعنی سەیری ئەم پێکهاتەی هەڵبژاردەی ئیتاڵیا کە واز لە بۆنۆچی و کیلینی بێنە کە دوو ناوی گەورەی تۆپی ئیتالیان بەڵام دوو ناوی گەورەم پێ بڵێ یەک یاریزانم پێ بڵێ لە پێکهاتەی هەڵبژاردەی ئیتالیا هێندەی گاتۆسۆ قورسایی و کاری لە مارکێتین ئەڵێی لە ناو یاریگا ئەڵێی لە لە دڵسۆزی ئەڵێی یەک یاریزانم پێ بڵێ تۆ خۆت هاندەری ئیتالیای تۆزانی یەک یاریزانم پێ بڵێ لەوێنەی گاتۆسۆ لە پێکهات جگە لەو دوانە یەک دانەم پێ بڵێ. ئێستا تا حەدێ نا نەبووە لە شوێنی ئەوانە نەبووە بەڵام لە وێنەی وردە وردە پێ بەڵێ بەڵێ جا مەرج بەسەکەم لەوەیە بەڵێ بەڵێ بێگومان یەعنی مانشینی هات مانشینی هات بە یاریزانی یەعنی ئینتەرمیلان پاڵەوانی ئیتاڵیا بوو یۆڤانتۆس و ئەتلەنتا و ناپۆلی و ئەمە گەورەکانی ئیتاڵیا بزانە چەند یاریزانی گەورەی ئەم تیپانە لە هەڵبژاردەی ئیتاڵیا. زۆربەی کات زۆربەی کات ئیسپانیا سەیریکە ئەو یاری سویسرا کە من دیقەتی ما دوو ساسۆلۆ دوو ڕۆما کاکە لۆکاتێلی لە پێگاتە یاریەکە دوو لازیۆ سەیریکە سەیریکە مانشیرات و ئیستغلالی چی کردووە زۆرترین man of the match ی یاریەکانی یۆرۆ لە خولی ئیتاڵی یاری کردووە. یاریزانێکە ناو ناوی لۆکاتێلیە لە ناوەڕاستە یاری پێەکەی ڕۆڵی ئەندریا پێرلۆی پێ ئەگێڕی ڕۆڵی گاتۆسۆشی پێ گێڕی لێ کات چونکە پێرلۆ گاتۆسۆ دوو شێوازی زۆر جیاواز بوون گاتۆسۆ شەڕەکەی کرد پێرلۆ تەوزیعی کرد هاتووە ئەم ئەم یاریزانەی کردو بە یەکێک لە باشترین یاریزانەکانی man of the match ێکی لە یاریەکان و گۆڵی پێ تۆمار کرد و ڕۆڵێکی گەورەی یاوەتێ هاتووە شیرۆ ئیمۆبیلێکی هێناوە ئاخر ئیمۆبیلی لە دۆرتمۆند تا ڕادەیەک باش نەبوو لازیۆ وەرزێک زۆر زۆر باش بوو وەرزی ڕابردوو باش نەبوو بەڵام هاتووە بەڵام بیرۆکەیەکی پێ مانشینی ئیمۆبیلی لەگەڵ سەرکەوتوو بێ کە ناو box ەکەی بۆیە بەڕاستی ئەوەی مانشینی کردوێتی ئەبێ ئیتالیەکان و یەکێتی پێی ئیتالیا شانازی پێ بکەن جار بەشی دووەمی پرسیارەکەت کە ئەڵێی لە خوارەوە بەرەو نازناوەکە بڕوایەن مانشینی عەقڵێتێکی هەیە هەر کاتێک کە ڕاهێنەری یانەی مانچستەر سیتی بوو کە پرێمەرلیگی بۆ بەدەستهێنا ئەیزانی گەیشتن بە نازناوەکە ئەبێ لە گەورەکان بەریتەوە ئێ تۆ بێی لە کریستال پاڵاسی بێیتەوە و لە وێستامی بێیتەوە و لە واتفۆردی بێیتەوە بەڵام بە مانچستەرەکان بە مانچستەر بدۆڕیت و بە لیڤەرپوڵ بدۆڕی ناگەیت بەرەو کەناری سەرکەوتن بۆیە مانشینی پێم وایە عەقڵێتێکی لە ئینتەر میلانیشا بە هەمان شێوە بۆ بردنەوەی نازناو پێویستە لە گەورەکان بریتەوە بۆیە من تەسەورەکەم هەرچەنە دوێنێ کۆمەڵێک گۆڕانکاری کرد بۆ نمونە باڵی ڕاستەکەی گۆڕی سپینازۆلا یاری نەکرد لە ناوەڕاستی یاریگایە لۆکاتێلی یاری نەکرد ڤیراتی یەکەم بەشداری پێ بوو. لەبەرئەوەی لە مۆندیالی نەوە بەشداری نەکردووە تەنها مێرێت لە یاری دوێنێ یاری نەکردووە لە تەواوی پێکهاتەکەی ئیتالیا ئەو خۆی لە مۆندیالی نەوە کامل احتیاط بوو و هیچ بەشداریەکی نەبووە بەڵام دوێنێ هەموو یاریزانەکانی ئیتالیای بەشداری پێکرد لە 15 جگە لە مێرێت. کاک محەمەد یەک شتت پێ بڵێم یەک شتت پێ بڵێم لە زانستی ڕاهێنانە کە مانشینی پێم وایە زۆر زۆر زیرەکانە مامەڵەی لەگەڵ ئەم ئەم دێڕەیا کردووە کاتێک کە تۆ یاریکی دۆستانە ئەکەی ئەبێ یاری بەهێز بکەی بۆی خاڵی زوعفە بزانی و ئەبێ یاری لاوازیش بکەی بۆی خاڵی بەهێز و تەکتیکەکەت و تەکنیکەکەت بەریتە سەر و لە زانستی ڕاهێنان پێت ئەڵێ بۆ نمونە تۆ ئەمڕۆ یاریکی دۆستانە ئەکەی لە خولەکی 10 لە خولەکی 20 یاریزانەکە بە کارتی سوور ئەکرێتە دەرەوە لەوانەیە ئەمە تەکتیکی ڕاهێنەر بێ بۆی بزانێ لە پاڵەوانێتیە ئەتوانێ بە دە یاریزانەوە درێژە بە یاریکردنەکەی با و ئێستا مانشینی سەرکەوتنی بۆ قۆناغی دووەم مسۆگەر کردبوو بەڵام هات کۆمەڵی یاریزانێک و ڤیراتی بەشداری پێکرد بەشداری پێنەکردی لۆکاتێلی بۆی بزانێ ئەگەر ڕووبەڕووی ئەڵمانیا بۆ ڕووبەڕووی فەرەنسا بووە یاریزانێکی توش ئێستا مەسەلەن مۆلەر تووشی پێکان بۆ کاک دانە ئەی باشە یەدەگی مۆلەر کێ دانەر لە ئەڵمانیا شارەزاترە یەدەگی مۆلەرە بێ کێ بێ ئێستا لە گۆریتسکا یاری پێکەی ئەی خۆ مۆلەر لایەکەی لێ بە بۆیە بیرکردنەوەی مانشینی لەگەڵ دۆخەکانە زۆر واقعیە. نییە زۆر ڕاستیانە مامەڵە ئەکات من پێم وایە ئەگەر تیپێک بێ بێ بە پاڵەوان من ناڵێم ئیتاڵیا بێ بە پاڵەوان بەڵام ئەگەر تیپێک بێ بێ بە پاڵەوان ئەبێ وەکو ئیتاڵیا و مانشینی بیرکاتەوە. تۆش ئەفزەلیە دەی بە مانشینی لە یاری ئیتاڵیا؟ دەچمە ڕاستەوخۆ. من لە ڕۆژۆی بوو بە ڕایەنەر چی پێوتی؟ مەبەستم مەبەستم لەوەی کە ئەفزەلیەتی تەواوی ئەم سێ یارییە بۆ ئەزانی چی؟ دەرفەتدانە بە یاریزانان ڕەنگە ئەمە کارێکی جیاواز بێ ئێستا بۆ نمونە ئەمڕۆ بەلچیکا بە هەمان سیناریۆی ئیتالیا یاری دەکا کە دوو یاری بردۆتەوانێ یا هۆڵندامان هەیە لە سێیەم یاریە کە ئەویش بە هەمان شێوە دوو یاری ئایا فرانک دیبور و مارتینێزیش هەمان حەز و خولیایان بە یاریزانەکان یانی ئێستا مانشینی شەوی ڕابردوو حەزێکی تازەی لەم یاریزانانە دروست کرد. نەک هەر حەز، ناچاریشە، ناچاریە یانی وەرزێکی پڕوکێنەر، دۆخێکی خراپی وەرزش لە هەموو جیهانا و بە تایبەتیش لە ئەوروپا و هاتنیان بۆ یۆرۆ بەم شێوەیە و ئامادەکاری نەبوو، سێ ڕۆژ پێش یۆرۆ تۆ هاتووی یاری دۆستانە ئەکەی، هەموو ئەمانە وا ئەکا کە بەڕاستی هەڵبژاردەکان تووشی ئاستەنگی زۆر بن، بۆیە ڕاهێنەرێکی وەک مانشینی کە ڕووبەڕووی دۆخێکی ئاوا بێتەوە، هەڵبژاردەکەی دوو یاری یەکەمی بردۆتەوە، هەردووکی clean sheet ە، بەبێ ئەوەی هیچ کێشەیەکی هەبێ، بێگومان یاری سێیەم بوارەیە بە یاریزانەکانی تر، هەم بۆ تاقیکردنەوەی یاریزانەکان، هەم بۆ ئامادەباشی هەڵبژاردەی ئیتاڵیا، هەم بۆ ئەوەی هەمووانیش لەناو کەشی یۆرۆیا بن، چونکە ئیتاڵیا هەموومان ئەزانین هەڵبژاردەیەکی گرینتایە، هەڵبژاردەیەکە هەست و سۆز و خرۆشانێکی زۆریان تیایە، بۆیە ئەمە وا ئەکات کە بێگومان یاریزانەکانی ئیتاڵیا بە باشترین دۆخا تێپەڕن. ئەوەی بەڕێز وت ئەمشەو مارتینێز هەمان شتەکە، فرانک دیبۆر هەمان شتەکە، بێگومان بۆ ئەمانیش هەمان دۆخی رۆبێرتۆ مانچینیە، چونکە تاقیکردنەوە ئەکەن بزانن هەڵبژاردەکانیان بە چ شێوەیەک ئامادەیە. مانچینی لە هەمووان روونتر هاتووە بۆ پاڵەوانێتیەکە، لە هەمووان زیاتر زانیاریەکانی بەربڵاوە، هەڵبژاردەی ئیتاڵیا ماوەی سی یاریە نەدۆڕاوە، ماوەی دوانزە یاریە clean sheet ەکە، هەموو ئەم شتانە یانزە یاریە، هەموو ئەم شتانە خەڵک ئەیزانی و هەموو خەڵکیش ئەیزانی، چوار یاریزان لە یوڤە، سێ یاریزان لە ئینتەر، سێ یاریزان لە میلان، بێگومان ئیتاڵیا ئیتاڵیایەکی تێکەڵە لە کالچیۆ. ئیتاڵیایەک نییە کە هەر پێکهاتبێت لە یوڤە و میلان و دوو سێ یاریزانی ئینتەر. ئاتەڵانتای تیایە، ساسۆلۆی تیایە، تۆرینۆی تیایە، یەعنی مەبەستم چییە؟ زۆرێک لە یانەکانی تیایە. هەموو ئەمە ئامانگەیەنێتە ئەوەی کە ئەمە سەردەمێکی نوێیە، شتێکی تازەیە، سەرەڕای ئەوەی کە من هاندەری ئیتاڵیاش نیم، بەڵام ئەو ڕۆژەی کە بۆندەکەی لەگەڵ واژوو کرا بە خۆتم وت خۆشترین زۆر هەواڵە باش. بۆ ئیتاڵیا لەبەرئەوەی نەجاتی بوو لە کاتی ناشۆ. زۆر باشە دانە گیان ئەجا با بچینە بێگومان لای لەم تورکیا کۆمەڵەیە کەوتوخوا. نا ئاخر هینە آه. باسی هەڵبژاردەکانی دەکەین ئەمڕۆ تۆ دوو جارین بووی ئێ. زۆر باشە ئەوە سویسرا وەکو بارودۆخی کۆمەڵەی یەکەم کۆتایی هات ئیتالیا پلەی یەکەم وێڵز پلەی دووەم ئەی و تورکیا. سویسرا کاکە جارێ دووەم ئەڵێی سێیەم ئەڵێ جا چی بۆ ئاخر تۆ دوێنێ زۆر هین بووی بۆ تورکیا. باشە تورکیا پلەی یەکەم بەس لە خواری خوارەوە کە تورکیا بۆ یەکەم هەڵبژاردە لە یۆرۆ ماڵاوایی کرد و دواتر سویسرا ئێستا چوار خاڵەیە کە سویسرا بە دڵنیایی یەکێک دەبێت لەو هەڵبژاردانەی کە وەکو یەکێک لە باشترین سێیەمەکان دەگاتە قۆناغی داهاتوو و تا حدێکیش بژاردەی بەلجیکای ڕەنگە بێتە بەردەم. زۆر تایبەتە ئەو هەڵبژاردانی چوار خاڵیان هەیە چونکە لە کۆمەڵە ئاگرینەکەی ئەڵمانیا و پرتوگال و فەرەنسایە ئەگەر هاتوو فەرەنسا لە پرتوگالی بردەوە، پرتوگال خاوەنی سێ خاڵە بێت، ئەو کاتە لەوانەیە ئەگەری سەرنەکەوتنی پرتوگالە بێت، لە کاتێکا سویسرا چوار خاڵی هەیە. سلۆڤاکیا و ئیسپانیاش، سلۆڤاکیا چوار خاڵی هەیە، کرواتیاش لەوانەیە بێ بە چوار خاڵ. سەیرە سەر کۆمەڵەی دووەم و سێیەمیش کە ڕەنگە ئەوانەی تیا ڕووبات تا حەدێک کۆمەڵەی دووەم بڕوا ناکەم بەڵام بە حوکمی ئەوەی کە سێ خاڵ بوونی هەیە لەم گروپە بەڵام کۆمەڵەی چوارەم ئەگەرێکی چوار خاڵی تیا دەچمە لای بەلجیکا و فنلەندا سەرەتا بەهمەن گیان لە تۆوە دەست پێ دەکەم. بارودۆخی ئەم کۆمەڵەیەش یعنی چۆن ئێمە ئیتالیامان باس کرد لە کۆمەڵە یەکەمە بەلجیکاش ئەم کۆمەڵەی کۆنترۆڵ کردو بۆ خۆی دوو یاری بە هەمان ئاستی بەهێزەوە دەرکەوتووە یاریەکیان 3-0 یاریەکیان 2-1 کە لە ڕکابەرێکی بێزی بردۆتەوە کە دانیمارک تا حدێ بارودۆخی ئێریکسنی لەم یاریانە تێپەڕاندبوو بەو شێوەیە نەبوو بەڵام با ئێمە بڵێین زانین بەلجیکاش یعنی ناڵێین هەڵبژاردنەکەی بەدەست خۆیتی لەبەری بەلجیکا بە جیاوازی گۆڵ تۆزێ ڕەنگە پلەی یەکەمەکەی مسۆگەرتر بێت تا ئەوانی تر بەڵام بردنەوەی بەلجیکا پێویستە بۆی کە یاریزانەکان باشتر بڕۆن لە کاتێکا ئەم بارودۆخی ئەم کۆمەڵەیە. بەهمەن زۆر وێرانە یانی بۆیە ئەمەوێ بە گشتی قسە لەسەر کۆمەڵەکە بکەین یانی ئێستا بۆ نمونە فنلەندا سێ خاڵی هەیە بەلجیکا شەش خاڵی هەیە دانیمارک بەلجیکا بەش دۆڕێر یەکەم خاڵی گۆڵی بەڵێ زۆرە. ڕووسیاش سێ خاڵی یانی دانیمارک ئەمەلی هەیە پلەی دووەمی ئەم گروپە بگرێتە دەست لەگەڵ ئەوی دوو یاری دۆڕان یانی تەنانەت پلەی دووەمیش لە کاتێکا بەلجیکا بە جیاوازی بباتەوە بارودۆخی ئەم کۆمەڵە پێت وایە ئامادەکاریەکان چۆن بێ بۆ هەڵبژاردنەکان؟ بەلجیکا لەسەر ڕێگە ڕاستەکەیە، من پێم وایە بەلجیکا لە دەرەوەی ئەم کێشمەکێشە، چونکە دوو یاری خۆی بردۆتەوە و هەرچەندە سەرەتا گۆڵی لێ تۆمار کرا لە یاری ڕابردووە، بەڵام دوای دوو گۆڵیکی کردەوە. موشکیلەی بەلجیکا لە چیایە؟ موشکیلەی ئیجابی مەبەستمە. بەلجیکا ئەوەی پێیە کە پێویستە بیکا. یانی لە هەرچەندە هێڵی بەرگری هەڵبژاردەی بەلجیکا بەراورد بە سەردەمی ڤینسنت کۆمپەنی ئەوانە لەو ئاستە بەرزەیان نییە، بەڵام هێڵی ناوەڕاست و هێڵی پێشەوە عەیبەکانی یانەی هەڵبژاردەی بەلجیکیان داپۆشیوە. عەیبی هێڵی دواوەیان هێڵی داپۆشت. زۆر زۆر تیپ هەبووە لە ڕابردووە ئەمەی کردووە کە لە ڕابردووە بەرشەلۆنە زۆر ئەمەی هەبوو، بەرشەلۆنە سەردەمی کارلۆس پویۆڵ و ئەلڤێس و ئەبیدال و ئەوانەش بینیمان پاتۆ لە ناوەڕاست یاریگاوە یای بەلای هەموویانەوە گۆڵی لێ تۆمار کرد. بەڵام عەیبەکەی لە ناوەڕاست و لە هێڵی پێشەوە داپۆشیبوو کە وای لە کرد تیپی بەرامبەر نەتوانێت بەو شێوە بێتە پێشەوە. لە هێڵی ناوەڕاستە بۆ نمونە یاریزانێکی گەورەی وەکو دیبرۆینە هەیە وەکو سورگان هازارد هەیە ئەنجا ئیدین هازارد یانی ئێستا سورگان هازارد بوو بە یەکێک لە هێزە زۆرەکانی هەڵبژاردەی بەلجیکا ئەنجا لە پێشەوەش تۆ یاریزانێک کە ناوی ڕۆمیلۆ لۆکاکۆیە ئەگەر گۆڵیش تۆمار نەکات توانێت گۆڵە بۆ دروست کا بۆیە یانی بەلجیکا ئەو تیپەیە کە ئەبێ هەبێک و ئەو تیپەیە کە ئەبێ وابێ تۆ بەلجیکا یەکێکە لەو تیپانەی کە لە مۆندیالا مرەشەح بوو بۆی نازناوی مۆندیال بەدەست بێنێ مۆندیالی ساڵی 2018 و ئێستاش بەلجیکا با بکەین دەرەوەی ئەم کۆمەڵەیە مشکلەکە لە لە فنلەندا و لە رووسیا یعنی فنلەندا سێ خاڵی بەدەست هێناوە لە یاری رابردوو لە رابردوو ترا کە لەسەر حسابی هەڵبژاردەی دانیمارک بوو هیچ واز لەو دۆخەکە بێنە کە دۆخی نەفسی هەڵبژاردەی دانیمارک چەنە وێران بوو چەنە ڕووخا، بەڵام بۆ خۆی بردنەوەی سێ خاڵ گرنگە تۆ تیپێکی کە تیپێکی لە ئاستی تۆپی پێ لە ئاستە ناوەڕاستەکانی شانیت یان ئەگەر بێی بێی پۆلێن کەی بۆ نمونە ئەڵمانیا و ئیتاڵیا و فەرەنسا و ئینگلتەرا ئەمانە تۆپەکانن. یەکەم گۆڵی کرد لە یۆرۆ. وانە یانی یەکەم یەکەم گۆڵی کردووە لە مێژووی لە پاڵەوانێتیەکەی لە لە یۆرۆ ئەنجا ئاستی ناوەڕاستێ ئەنجا ئاستی خواوی یانی فنلەندا لە ئاستی لەوانەیە تا ڕادەیەک پێ بڵێم ئایسلەنداش نەبێت هاندەران بە ڕۆحێکی ڕیازی لێمان وەرگرن لەوە یان بۆیە ئەمە ئەمە موشکیلەکەیە کە هەنێتی بێ جاری وایە بە بۆ منە هەنگاریا بەرامبەر بە فەرەنسا و یاریە ڕێک و پێکەی کرد کەم پێم وایە ئەڵمانەکان ئەڵمانەکانە بێ حساب بۆ هەنگاریاکەن یعنی ئەگەر ئەڵمانیا بە بیرکردنەوەی فەرەنسا ڕووبەڕووی هەنگاریا بێتەوە ئەڵمانیا تووشی شکستەکەی 2018 مۆندیالە بێ بۆیە حساب هەنێتی بێ ئینادن سەرسەختن یعنی تیپێکی ئاسانە وەکو ناوێکی بەسیتە بەڵام سێکە یاریەکی زۆر خراپە لەگەڵەکە یاریەکە لەگەڵ کە تووشی کێشەتەکە بە تایبەتی کە هەنگاریا ئەو هێزە زۆرەی کە لە هاندەرانەوە بۆی هاتووە، ئەو ئینێرجیە زۆرەی کە لە ناو بۆداپێستەوە لەوەوە بۆی هاتووە کە پێم وایە کاک دانەر یاریەکەی ئەڵمانیا و هەنگاریا لە ناو ئەڵمانیا لە ناو بایرنایە، ئەمە بۆ خۆی ئەبێ بە دافعێکی مەعنەوی بۆ ئەڵمانیا، بەڵام ئەو ئەزانێ هێزی هاندەر چییە بۆی هەنگاریا، بۆیە یانی فنلەندا ئەو کێشەیە بۆ تیپەکان دروست دەکات، لە بەرامبەرا ڕووسیا. مامەڵەکردنی لەگەڵ پاڵەوانێتی گەورەیە هێزێکی مەعنەوی زۆری بەخشی کاک محەمەد یانی هەندێک کەس لەوانەیە پێی بڵێ ئەم هێزە مەعنەویە بۆ ئەونە باوەڕکە لە تۆپی پێی سەردەمە ئەگەر هێزی مەعنەویەکەت نەبوو ناتوانانی سوود لە هێزە جەستەیەکەت وەرگریت کاتێک کە تۆ تووشی بەرازیل لە مۆندیالی 2014 ئەڵمانیا بۆچی حەوت گۆڵی لێکرد نەیمار تووشی و پێکانە مەترسیدارە بوو کە هەنێ پزیشکە ئەیانوت ئەیانوت ئەگەر تۆزێک نزیکتر بووە لەوانەیە حەبلی شەوکی بپچڕانایە دوای ئەوە تیاگۆ سیلڤاش لە ڕووی نەفسیەوە ئامادە نەبوو بۆ یاریەکە هینام پێم وایە ئەڵمانیا و بەرازیل دە یاریکەکەن باوەڕ ناکەم ئەڵمانیا حەوت گۆڵ لە بەرازیل بکە بۆیە لە ڕووی نەفسیەوە پێش یاریەکە پێش لایەنە جەستەیەکە بەرازیل ڕووخا بوو بۆیە ئێستا ڕووسیا ئەم ئەم هێزە مەعنەویەی هەیە کە تۆ مۆندیالێ بەڕێ کردووە، بەشداری مۆندیالێ کردووە، چارەکی کۆتایی و بینیوە. وانیە چارەکی کۆتایی و بینیوە، ئەمانە واکات ئاسانتر مامەڵە لەگەڵ پاڵەوانێتیەکان بکەیت. دانر گیان تۆ گفتوگۆکە تەواو کە لەسەر کۆمەڵی دووەم و بارودۆخەکەی ئەم گروپە. وەکو هەموومان ئەزانین پاش گۆڕانکاریەکان لە شێواز و سیستەمی یۆرۆیا لە یۆرۆی پێشووەوە بۆ ئەم یۆرۆیەش دۆخەکە بەتەواوەتی گۆڕا وەک بەهمەنیش ئاماژەی پێیانی هەڵبژاردە هەیە ئێستا هیوای ئەوەی هەیە بە بە چوار گۆڵەوە بە چوار خاڵەوە سەرکەوێ بەو بەو پێی سێ خاڵیش ئەگەر هەیە بۆ سێ خاڵ ئەگەر هەیە بەڵام بەو پێی کە تەنانەت لەم گروپە ئەگەر هەیە بە سێ خاڵ پلەی دووەم بگیرێ بێگومان بێگومان دانیمارک بیباتەوانێ بە فەرقی گۆڵ لەولا ڕووسیا لە فنلەندا بەرێتەوانێ بە دوو گۆڵ دانیمارک پلەی دووەم وەرەگرێت ڕاستەوخۆ. ڕووسیا لە فنلەندای بردەوە بەلجیکا مەبەست بەلجیکا این بەلجیکا لە فنلەندا بەرێتەوە ئا ئەوەی دانیمارک و ڕووسیا مەبەستم لەوەیە دانیمارک بیباتەوانێ ئەگەری گرتنی پلەی دووەم هەیە بە سێ خاڵ. ئا بەڵام لەو لاشەوە یانی مەبەستەکە چییە؟ بە جۆرێکیان لێ کردووە کە زۆر زۆر گۆڕانکاری بەسەر هاتووە شێوازەکە زۆر گۆڕاوە وای کردووە کە ڕاهێنەرەکان. زیاتر هەوڵ بەن ئەوەی باشترە پێشکەشی بکەن واز لە هەڵبژاردەی تورکیا بێنن کە بەو شێوەیە چوە دەرەوە چونکە هەمووان چاوەڕێی ئەوەی بووین تورکیا ئاستێکی ناوازە پێشکەش کا و بەڕاستی یانی ئەو یاریی دوێنێش تورکیا کردی گوناح بوو بەو شێوەیە تووشی دۆڕانا و هەڵبژاردەیەک پڕێتی لە یاریزانی بەتوانا پڕێتی لە یاریزانی بەهرەمەند ئەو ئاستە جوانەی کە پێشکەشیەکەن ئەو یاریە بەهێزەی پێشکەشیەکەن بەڵام دواجار سەیرەکەی شێوازی یاریکردنی ئەوان هێشتا لەگەڵ شێوازی ئەمە ئەوروپیەکانە. تورکیا پێویستی بە ڕاهێنەرێکی ئەوروپی ئەیارە 24 نیە؟ بێگومان پێویستی بەوەیە چونکە ناکرێت گۆنیش و فاتح تریم گۆنیش و فاتح تریم شتە نابێت یانی تۆپی پێی تورکیا پێش ناکەوێت. وەکو حەسەن شحاتەکەی میسری لێ هاتووە. بەڵێ بەڵێ وڵاتەیە لە دوای تورکیا و بۆ بە ئەندام. بۆ بوو باس بە بازی. ئاخر زانی بۆ لەبەر ئەوەی کاک دانەر دوو ناوی هێنا هەر ئەو دوانەیە هەر ئەو دوانەیە. مەبەستم لە قسەیە سا ئەچمەوە سەر تەواوکردنی بابەتەکەی تۆ. وڵاتەیە لەسەر ئاستی ئەوروپا زۆر تازەیە لەسەر لە نەخشەی تۆپی ئەوروپا بەڵام پێش تورکیا کەوتووە. تورکیا لەم لەم هەموو هینە بچێتە دەرەوە لەم هەموو کێبڕکێیە بچێتە دەرەوە ئەمە پێمان ئەڵێ کە ئەم وڵاتە نە ڕاهێنەری ئامادەیە نە فیکرێکی باشیان هەیە نە بیرکردنەوەیەکی باشیان هەیە بۆ لەبەرئەوەی ئێستا خۆ ئاماژەت پێیە فنلەندا هیوای ئەوەی هەیە سەرکەوێت دانمارک بەو دۆخەشەوە هیوای ئەوەی هەیە سەرکەوێت. ئەشێت من نازانم بەڕاستی جارێ پرتوگال چی ئەکا بەرامبەر فەرەنسا بەڵام ئەشێت فەرەنسا ببێ بە سێیەمی کۆمەڵەکە یانی هەموو ئەم شتانە پێمان ئەڵێ یۆرۆ جیاوازە بیرکردنەوە لە یۆرۆ جیاوازە ئامادەکاریەکان جیاوازن لە یۆرۆ بۆیە بەڵجیکا وەکو ئیتاڵیا ئاسوودەیە ئنجا پێکانەکانیش خەریکە یانی تەواو بێ لە هەڵبژاردەی بەلجیکا یانی بەس تۆرگان هەزاردە تۆزێینە ئەگینا تەواو پێگاتەی یەدەکیش ئامادەیە بۆیە هیچ پێویست ناکات مارتینێز زیادەڕۆیی بکات بێت بە پێگاتەی سەرەکیەوە یاری بکات یاریزانێکی زۆر گرنگی لەدەست بچێت چونکە هەندێ یاریزان هەیە حەمە گیان جێگرەوەیان نییە. تایبەتی ئێستا وەختی یانی تۆ پلەی یەکەمیش لە دەست نایە هیچ شتێکە نییە پلەی یەکەمیش بشدۆڕێت پلەی یەکەم لە دەست نایە لەبەر ئەوەی گۆڵی زۆر و باشە گۆڵی کەمتر لێکرا مەبەستەکە ئەمەیە بەس کە دانە خوای گەیشتن بە قۆناغی شانزە بە جیاوازی ڕووبەڕووبوونەوە یەکەم جار یعنی ئێستا گەر بەلجیکا بدۆڕێت بە دانیمارک بە فنلەندا بە جیاوازی ڕووبەڕووبوونەوەیان یعنی ئەگەر بدۆڕێت فنلەندا بە یەکەم. نا نا ئاخر فنلەندا نیە گۆڵی لێکراوە. یەکەم جار ڕووبەڕووبوونەوەیە یەکەم جار ڕووبەڕووبوونەوەی تیپەکانە یەکەم جار ڕووبەڕووی تیپەکانە یعنی ئەینەن چۆن لە لە چامپیۆنز لیگ جیاوازی یۆرۆ 2012 گۆڕا لە 16 گۆڕا ئێستا ئەوەیە. ئێستا کراوەتەوانێ بە هەمان سیستم ئێستا کراوە بە هەمان سیستم جیاوازی ڕووبەڕووبوونەوە نەک گۆڵ زیاد ئەوەی تیایە ڕاستە. وایە ڕاستە. بەڵام گۆڕانی بەلجیکا بە فنلەندا پێم وابێ یانی شتێکی قورسە. بۆ قورسە؟ ئەو کاتە بەهمەنیش شتێک نییە مەحاڵ بێت. بەڵام دۆڕانی فنلەندا بە بەلجیکا شتێکی یەجار قورسە. فنلەندا بە بەلجیکا نا بەلجیکا بە فنلەندا. ئا ئا ئەوە شتێکە قورسە ئەگەر بەلجیکا ڕاستە من ئەو خاڵەم هەر لە بیر نەمابوو. وایە گەر ڕووبەڕووبوونەوەکە هەژمار بکرێ بەلجیکا بە هیچ جۆرێ ڕێگە هۆڵندا مەقدۆنیا بدۆڕێ. کاتم یانێ بێ باس لە کوپا بەرامبەر بوون یانی پێم وایە با ئەم دێڕە بڵێم ئەگەر بەلجیکا توانای ئەوەی نەبێ بە نیوە پێکهاتەی دووەمەوە بەگەر فنلەندا یەکسان بوون تۆمار بکات خاڵێک بەدەست دێنێ وەڵا بەلجیکا کەواتە من مبالەغەمان کرد دە تۆ بەهمەن گیان با من ئەبێ تیر و پشک ئەنجام دەم و بچمە ڕیکلام دوایی بێمەوە سەر هۆڵندا و وەڵێ سێ ناوی خۆتی تیایە. بەخوای گەورە خۆم دوو کەسن سیانی محەمەد تۆ ئەرک کێشە ئۆکتۆبەرە لای خۆ ئۆکتۆ لەبەرە لای خۆ محەمەد برایمە حەزەکەی دەریشی کە سێ جوان زانیان گەرم نییە ئێستا دەرێ زانیان گەرم نییە ڕاز مەگەر چاکەتەکەی مانشینی بۆ دەرگەی بە دڵی بێ هیچ شتێکی تر بە چاکەتەکەی دانێ دەربێنم یەک دانە بەڵێ ئەگەر خۆشە خەڵاتێ دابینەکەی بیکە بڵێ. جاوەنە بچووک نووسراوە بخێتە ژێر عینەکەکەی منەوە ئینجا حەمە کریس قەمیسێکی ڕەشیش لەوە ڕێک ئەکاونتی فەیسبووکەی بکەم شای کامێرای سەی بم بەس کریسەکەشی غەڵەتە تکای لێک ئەم ڕاستی کاتەوە CRIS نووسرێ بەڵێ چی نووسیوە؟ کاکە حەمە کریس کرێس بووە براوە ئیتر نازانم ئایا کریسەکە مەبەستی ڕۆناڵدۆ یا کریسی وشەیەکی ترە بۆ خۆی ئەویان با لای خۆی بێ کاکە حەمە کریس مەیکەرەوە ناوی بە جیا داینێ ئایزانم ئەوە کاکە حەمە کریس بۆتە براوەی ئەنجامی یاری نێوان ئیتالیا وێڵس کە ئیتالیا بە گۆڵێکی بێوەڵام سەرکەوتنی تۆمار کرد دەچمە لای ڕیکلام دواتر گفتوگۆکەمان درێژەی دەبێت لەسەر تەواوکردنی یارەکانی یۆرۆ و هەروەها باسکردن لە کۆپا ئەمریکا کە ئەمشەو ئەرژەنتین یاری هەیە. بەرنامەی یۆرۆ ئەمریکا بە سپۆنسەری سپۆرت چیک. ئێرە سپۆرت چێکە، گەورەترین سەنتەری وەرزشی لە کوردستان و عێراق. بە ئاسانی لای ئێمە بازاڕ بکە دوور لە قەرەباڵغی و جەنجاڵی. بە باشی کوالێتی و هەرزانی نرخ سپۆرت چێک بناسەرەوە. ناونیشان، سلێمانی، شەقامی 60 مەتری، سەروو پردی کۆبانێ، تەنیشت ڕێستێورانتی لۆڤان، خوار بەنزینخانەی هەڵگورد. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام. ئازیزانم جارێکی دیکە سڵاوتان لێبێ سەرنج و تێبینیەکانتان دەتوانن لە page ی تایبەتی پەیام سپۆرت بنووسن وەکو وتیشم بەرنامەکە ڕاستەوخۆ لە page ی هاوڕێ ئەزیزم دانە ڕەسڵانی ڕەوا بەهمەن غەریب ڕاستەوخۆ دانراوەتەوانێ و لە wall ی خۆشم بە هەمان شێوە دەتوان بینەری بەرنامەکەم هەر پرسیار و سەرنجێکتان هەیە ئێمە لە نێو بەرنامەکەدا هەوڵ دەدەین لە بەشی کۆتایی بەرنامەکەیا پرسیارەکان ئاراستە بکەین و وەڵامتان بۆ وەربگرین. دەچمە سەر کۆمەڵەی سێیەم، هۆڵندا، مەقدۆنیا، ئۆکرانیا، نەمسا. دانەر گیان ئەمەیان لە تۆوە دەست پێ دەکەم. هۆڵندا بە هەمان شێوە سەرکەوتنی دەستەبەر کردووە، مەقدۆنیا دوو یاری دۆڕانەوە بە ڕێژەیەکی زۆر بێ هیوا بووە. ئەوەی ماوەتەوە ڕکابەری ئەم گروپە لە نێوان ئۆکرانیا و نەمسایە کە چاوەڕێ دەکرێت بگاتە لوتکەی ڕکابەری بۆ گرتنی پلەی دووەم و سێیەمی ئەم گروپە. بەڵێ من خۆم بەڕاستی هەتا ئێستاش ئەو دوو یاری هۆڵەندامان بینی شێوازی یاریکردنی هۆڵەندا زۆر بەلامەوە سەرنجڕاکێش نییە چونکە هیچ شتێکی نوێم نەبینیوە هەر هۆڵەنداکەی چوزام لە هەشتاکانەوە چۆن بینیومە نەوەکان چۆن بینیومە دووەزارەکان چۆن بینیومە لەم کۆتایانەشا هۆڵەندام چۆن بینیوە هۆڵەندا هەر ئەم یاریکردنەیە هەر ئەم شێوازی یاریکردنەیە هەیە و هەروە یاریە کات و کاتێک شەگاتە بەردەم هەڵبژاردەیەک لە گەورەکان چۆک دایە یانی ئەم هۆڵەندایە ڕاستە لەم کۆمەڵەیە بەیەکەم یانی ئەڕوات بەڵام ئەشێت لە قۆناغەکانی داهاتووە بە سێیەمێکی کۆمەڵەیە بدۆڕێ شێت بە دووەمی کۆمەڵەیە بدۆڕێ ینی هەڵبژاردەیەک نییە هیچ بەرەو پێشچوونێکم لێ بینی بێ من هۆڵەندام هەروا بینیوە هەر لەوەتەی من سەیری یاری هۆڵەندا ئەکەم هۆڵەندا هەر بەم شێوازە بوو ئەم شێوازە نەزۆکە لە تۆپی پێیان نەزۆکە لەبەرئەوەی ئەگەر نازناوی بووە یا نەزۆکە؟ نەزۆکە لەبەرئەوەی ئەگەر 88 ی لێ دەرکەی ئەم ئەم شێوازە هیچ شتێکی نوێی نەخستۆتە سەر دەستکەوتەکانی ئەو وڵاتە وەکو وڵاتاڵم وەکو تۆپی یانەکان ناڵێم ئایاکس فینۆرد چی ئەمانە و دواتریش بەرشلۆنە بەرشلۆنە و ئارسیناڵیش و ئێستاش مانستی ئەم شێوازە ئەشێت لە هەندێ حاڵەتا سەرکەوتوو بێ، بەڵام دواجار تووشی نشوستییەکی گەورە ئەبێت، چونکە شێوازێکی خەیاڵپڵاوییە. ئێستا فرانک دیبۆر چۆتەوە سەر هەمان ڕێتمی ئەوانەی پێش خۆی. بۆچی وەکو ڕۆبێرتۆ مانشینی کە هات شتەکانی هەمووی گۆڕی و مێژووی 80 ساڵی ئیتاڵیای بە تەورێک بڕییەوە و شێوازێکی تازەی کرد بە بەری ئیتاڵیا، بۆ لە هۆڵەندا ئەمە نابینین؟ بەڵێ هۆڵەندا یەکەمی کۆمەڵەکەیە، بەڵێ هۆڵەندا دوو یاری بردۆتەوە، بەڵام من بۆ خۆم ئۆکرانیا لەو کۆمەڵەیە بە بەهێزتر لە هۆڵەندا بینم بەڕاستی، یانی من بۆ خۆم پێم گوناحە ئۆکرانیا یەکێک بێ لەو وڵاتانەی ماڵئاوای بکات لە یۆرۆ. ئۆکرانیا هەڵبژاردەیەکی ئامادەیە، هەڵبژاردەیەکی کراوەیە، هەڵبژاردەیەکی نوێیە و راهێنەرەکەشیان راهێنەرێکە بەڕاستی پڕە لە پلان و تەکتیک و یاریکردنی جوان، یارییەکی ئازایانە، یارییەکی کراوە و تۆپی پێیەکی سەردەمیانەش پێشکەش ئەکات. لەگەڵ هەموو ئەمانەشا وڵاتی ئۆکرانیا یانی کە لە ڕووسیا سۆڤیەتی جیابۆتەوە نوێیە لەسەر نەخشەی دنیا و تۆپی پێ وڵاتێکی نوێ یانی حەتا چەندان یاریزانی پێشووی هەبوو یاریزانی هەڵبژاردەی یەکێتی سۆڤیەتی جاران بوون کە لە یۆرۆی 88 تا بەرامبەر هۆڵەندا دۆڕان. ئەمە هەمووی پێمان ئەڵێ کە تەماشاکە وڵاتێکی وەکو ئۆکرانیا چەند بەرەو پێش چووە، وڵاتێکی وەکو هۆڵەندا کە سێ یاری کۆتایی مۆندیالی کردووە، چەندان یاری گەورەی ئۆکرانیا وابزانم ساڵی 91 ئیستقلالیەتی وەرگرتووە. دوور لە ڕووی ئەمە. ئاه 91 دوور لە ڕووی ئەمە. ئا بەس ئەوان وەکو ئێمە پێشکەوتوو نین، ئێمە ئێستا هەڵبژاردەی ئەڵماتیەنمان هەیە کەس لێمان نابات. ساڵێن بە 70 گەڵا لە ئۆکرانیا وێن بۆ ئێرە و بە 40 شەو جنسیانەی نییە. بەڵێ بەڵێ وایە. مەبەستم چییە کاک محەمەد، تۆپی پێ ئەمەیە. من حەزم بە ئۆکرانیایە وەک لەوەی حەزم لە هۆڵەندا بێ. ڕاستە هۆڵەندا هەڵبژاردەیەکی مێژوویە، خاوەنی چەندان ئەستێرەی مەزنە، بەڵام وەکو کۆمەڵەکە وەکو کۆمەڵەکە من خۆم بۆ خۆم خۆشحاڵم بەوەی کە ئۆکرانیا بیم لە قۆناغی داهاتوو. بزانم لە دەمی دانەری وەرگرم پێش وتم پرسیارەکە لە دەمی دانەری وەرگرە لەوانەیە بەڵام سەیری کە تۆ شیکاری کۆمەڵەکە مەکە نا گفتوگۆکە گفتوگۆکە لە دەمی ئەوی وەرگرە لەوانەیە شیکاری کۆمەڵەکەم بۆ مەکە بارودۆخی کۆمەڵەکەم باسی هۆڵەندا بۆ کەم. هەموو بارودۆخی ئەم کۆمەڵەیە بەس بە قسەی ڤان باستن دەست پێکەم ئەڵێ دیلێخت چوو بۆ ئیتاڵیا بۆ ئەوەی لە فەلسەفە و شێوازی یاریکردنی بەرگری فێر بێ بەڵام هیچ فێر نەبوو یعنی نە خولی هۆڵەندا نە یاریزانەکانی هۆڵەندا لە خزمەتی هەڵبژاردەی هۆڵەندا نین ئەوەی کە ئیتاڵیا ئێستا بەرهەمەکەی خوات بەرهەمی خولی ئیتاڵیا ئەو هێزە زۆرەیە کە تازەترین یاریزان کە گۆزنێز یاریزانی هەڵبژاردەی ئەڵمانیایە لە خولی ئیتاڵی یاریەکە و باشترین یاریزانی یاریەکەی ئەڵمانیا و پرتوگال بۆیە تۆ ئەگەر خولەکەت لە خزمەتی هەڵبژاردەکانی تووشی کێشابی و دیسان ڕۆناڵد کومان ئەگەر من ناوی بنێم خیانەت تۆ ناوی بنێی ئەو زیانە گەورەیە دانەر ناوی بنێ چوزانم هەر وشەیەک کە حەزی خۆی کە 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 لەبەرئەوەی بەپێی گرێبەستەکە کە حەزی لۆپێتێگی خۆیەتی کە لۆپێتیگی خەونی کە خۆیەتی. لۆپێتیگی ئەو زوڵمەی لە هاندەرانی هەڵبژاردەی ئیسپانیا کرد لە مۆندیالی 2018 ڕۆناڵد کومان هەمان زوڵمی لە هاندەرانی هەڵبژاردەی هۆڵەندا کرد باسی بەرشەلۆنە لە لایەن هێڵە بەرشەلۆنە وانە دانەر یانی تۆ تیپێک بەڕاستی کومان ئەو تیپەی دروست کرد بۆ هۆڵەندا کە پێویستە و ڕەگەزەکانی بۆ دروست کرد ئەو شێوازی کە یۆهان کرۆیف ساڵی 74 و دواتر درێژەی پێکێشا هۆڵندای پێناسرابوو بەڵام ئێستا و هۆڵندایە نابینین هۆڵندا لە هێڵی ناوەڕاستە مشکلی هەیە هۆڵندا ئەوەی کە هەیە هێز و گڕوتینێکی هەیە بەڵام ئایا ڕاهێنەرێکی بە ئەزمون هەیە بتوانێت support ی ئەم ئیشە بکات، ڕاهێنەرێکی وەکو یۆرگن کلوپ و ڕاهێنەرێکی زیرەکی وەکو زیدان ئەتوانن ئەمانە کۆبکەنەوە، بۆیە فرانک دیبۆر لەو ئاستەیا نییە بتوانێت هەڵبژاردەی هۆڵەندا هەر کومان خۆی بمایەتەوە، ئەم باس هەڵبژاردەی هۆڵەندا زۆر بەڕاستی تیپێکە بوو مرەشەح بێ بۆی کە نازناوەکە بەدەست بێنێ. دیسان لە کۆمەڵەکەیا باس کەم مەکدۆنیا یانی پێم وا نییە یانی ڕاستەقی ڕووی ڕاستەقینەی هەڵبژاردەی هۆڵەندامان بۆ دیاریکا بەڕاستی چونکە لەبەرئەوەی مەکدۆنیا لەو ئاستەیا نییە بەڵام موشکیلەکە لە ئۆکرانیا وەکو دانەر ئەڵێ ئەبێ بڵێن پێش ئەوەی ئۆکرانیا بەهێزە کێ ڕاهێنەریانە یەک بەراورد کەم دیسان بەسم لەبەری کوپا ئەمریکایە تو ئەندرێ شیفشینکۆ ڕاهێنەرە ئەو لە ئەرجەنتین سکالۆنیە سکالۆنی حەوت یاری نێودەوڵەتی کردو بەڵام ئەندرێ شیفشینکۆ هەموو ئەوروپا لە یانەکەش لە یانەکانیشا سکالۆنی مهم نەبوو کاریگەر نەبوو بۆیە سەری شیفشینکۆ ئەزموونی ئەیسی میلانی هەیە ئەزموونی گەورەی چێڵسی هەیە، ئەزموونی گەورەی ناو هەڵبژاردەی ئۆکرانیا هەیە کە ئەستێرەی یەکەمی یانی سەت وەکو وایە دوایەوە کە میسی واز دێنێ بێ بە ڕاهێنەری هەڵبژاردەی ئەرجەنتین ئەبێ میسی ئەو بەرز و نزمیانی کە پێویستە لە ناو تیپا نەیهێڵێ و ئەو کێشانێتە بەردەمی بۆیە بەڕاستی من پێم وایە ئەگەر تیپێک هەبێ لەو کۆمەڵەیە ببێ بە تیپێکی ڕاستەقینە واز لە ناوەکە بێنە ئەبێ ئۆکرانیا بێ نەک هۆڵەندا بێ. ئەزانی چی نەمسا چۆنە نەمسا ئەو تیپەیە کە جای وایە یەت لە دوو لە پەرژینێکی قایم بێت جای وایە مەیمون لە نایبینی ئەچێ ئەوە چلکەیەکە بە شێرێکە بەرەکە ڕاکە نەمسا لەو تیپانەیە. خۆی میوانداری یۆرۆی کرد هیچ هیچ نەبوو لەم گروپە ڕوونەدا ڕەنگەوە کاراسانی بێ بۆ هەڵبژاردە گەورەکانی تر تاوی بارودۆخ بێگومان ڕاستە بەڵێ ڕاستە بێگومان ڕاستە. زۆر باشە. بەڵام بیریشمان نەچێت مەقدۆنیاش یانی وڵاتێکی تازە لەسەر نەخشەی تۆپ بێ لە مەقدۆنیای کۆن جیابۆوە بۆ خۆی بەڕاستی یانی دەوەی بێگومان ئەوەی پاندێڤ پێشکەشی کرد بیریشمان نەچێت لە پاڵاوتنی مۆندیالیشا هەیە و بردنەوەشی لە بەرامبەر هەڵبژاردەیەکی گەورەی وەکو ئەڵمانیا تۆمار کرد ئەمەش زۆرە بۆ ئەوان کە لە داهاتووە گەورە ئەبن. ئەزانی چی جای وایە زانستی ڕاهێنان ئەونە پێش کەوتووە تەکنەلۆژیا ئەو ڕاهێنانەی ئیتاڵیا ئەیکات مەکدۆنیاش ئەتوانێ بیکا ئەو ڕاهێنانەی. کاکە بەشکە دوای کاتم هەبێ پرسیاری زۆر هاتووە وەڵامی ئەو پرسیارانە وەرگرم. بەهمەن گیان لە خۆتەوە دەست پێ دەکەم بۆ ئەرژەنتین و پاراگوای کە ئەمشەو تاقیکردنەوەیکی نوێیە بۆ ئەرژەنتین و ئەرژەنتین یاری ڕابردوو گرێکوێرەی سەرکەوتنی کردوانێ و ئەرژەنتین یاری ڕابردوو نوقتەیەکی زوعفی خۆی کە پارێزگاریکردن و لە ئەنجامی یاری ئەنجامی دا بۆی کە گۆڵێکی سەرەتای کرد و پارێزگاری سوارێز و کاڤانی ئۆرۆگوای، بەڵام ئێستا پاراگوایش تیپێکە کە خاوەنی سێ خاڵە لەم گروپەیە و یاری ڕابردووش پشووی وەرگرتووە یاری نەکردووە ئێستا ئامادەیە بۆ ڕووبەڕووبوونەوەی ئەرجەنتین و بێگومان ئەمیش ڕاستە سەرکەوتن ئێمە باس لە سەرکەوتن ناکەین لە کوپا ئەمریکای لەبەر لە پێنج هەڵبژاردە چوار هەڵبژاردە دەگاتە قۆناغی داهاتوو بەڵام پێویستمان بە شیکردنەوەی لەبارەی ئاستی ئەرجەنتین کارەکانی سکالۆنی لە تیمی ئەرجەنتین و تا چەند ئامادەکردنی ئەرجەنتین بۆ خەونە بەردەوامەی کە لە بەشداریکردنی هەموو پاڵەوانێتیەکدا هەیەتی کە لە کۆتاییدا بوون بە باس لە باشەکانی ئەرجەنتین ناکەین چونکە ئەگەر باس لە باشی ئەرجەنتین یەکسەر بگەڕێنەوە بۆ میسی چونکە لەبەرئەوەی بەبێ میسی ئەرجەنتین تیپێکی ئاساییە لەوانەیە هەنێ بەڕێز ئێستا لە comment ا بنووسن ئەی خۆ ئەرجەنتین میسی چی کردووە بۆ ئەرجەنتین؟ زانی میسی چی کردووە بۆ ئەرجەنتین؟ ئەگەر میسی نەبێت ئەرجەنتین ناگاتە یاری کۆتایی مۆندیال. ئەگەر میسی نەبێت ئەرجەنتین ناگاتە دویاری کوپا ئەمریکا. دویاری کۆتایی کوپا ئەمریکا. ئێستا باسی بۆکەم باسی خراپەکانی هەڵبژاردەی ئەرجەنتین ئەکەین ئێستا. بەڵام ئەگەرەکان بەهمەن بەو شێوەیە نەبوو یانی تۆ ئەوەی کە تۆ باسیەکەی ئەوەیە کە بەڵێ من سوورم لەسەرەوە میسی نەبێت ئەرجەنتین ناگاتە یاری کۆتایی مۆندیال ناگاتە دوو یاری کۆتایی کوپا ئەمریکا لە قۆناغی لە پێش یاری پێش کۆتایی ئەرجەنتینە بەرامبەر پاراگوای لە کوپا ئەمریکا کە تاتا مارتینۆ ڕاهێنەرە ئەرجەنتین شەش گۆڵ لە پاراگوای ئەبێ محایدی ئەمە بۆ قسەیەک ئەکرێ کە میسی لە چواریا منیش محاید قسە ئەکەم منیش ئەوەی کە هەیە لە هەشتیا واقعانە قسە تۆ ئەکەم. وەکو شێوازی یاریکردن قسە بکە ئەمە جیاوازە بەڵام ئێمە کاتێک کە باسی یانی تۆ پێوەری دانەر وەسفکردن بۆ یاریزانێک کە دەیکەی بە چی دەیکەی بەوەی کەی کە گۆڵی هەبێ لە یاریەکە بەوەی کەی کە assist ی هەبێ لە یاریەکە یانی ئێمە باسی ئەبێ پرتوگال کاریگەری. یانی با با- بڵێ- با با- نەڵێ بەسیترین assist و گۆڵ. شت بڵێ بەسیترین کاریگەری. شت با من یەک شتێ پێ بڵێم بەسیترین شت یاری پرتوگال و اه، هەنگاریای ئەم پاڵەوانێتیە یانی لەگەڵ دانەرا هاتین پێش بەرنامەکە باسی لەوەمان کرد ڕۆناڵدۆ هیچی نەکرد لەو یاریە هیچ هیچ ڕۆڵێکی نەبوو یانی هیچ دەورێکی نەبوو بە دوو گۆڵ هەموو شتێکی یارەکەی کرد بە ناوی خۆی ڕاست یانی تۆ بەو شێوەیە ئەڵێم کە ڕۆڵ باس بکەین مەجبوری نییە باس لە گۆڵ بکەین میسی ڕۆڵی هەیە نا باسی ڕۆڵی یاری ناکەم ئەی ڕۆڵی گۆڵ چییە؟ ئەخ نا نا میسی ڕۆڵ. وا چوار پێنج گۆڵی کە بکا بێ ئەزانی بە چی؟ گۆڵکاری من- من- مێژووی کۆپا من پرسیار لە تۆ ئەکەم بە من سێ من پرسیار لە تۆ ئەکەم زمانی دانەر ماریۆ کۆپا گۆزە چی لێ هەو ماریۆ ماریۆ گۆزە چی لێ گۆزە بۆ ئەو گۆڵە هات و نەما. یەک گۆڵی کردووە لە مێژووە کەم بی گەورە بووە یەک گۆڵی کرد. هەر ئەو بەڵام گۆڵە. هەموو گەلی ئەڵمانیا لەبەر چاوی. okay تەواو قسەکە لەسەر ئەمەیە. ئێستا هەموو گەلی کاک دا ئەرجەنتین باشە میسی من پرسیار لە تۆ لاو ئەکەم کاک محمد میسی هێرشبەر یان ناوەڕاستکارە؟ میسی هەموو شتێکی یەکیان پێ بڵێ یەک دانە پێ بڵێ وەڵام بەرگریکارە. ئێستا ئێستا ئێ خە تۆ وەرە تخوا لە تۆپی پێیە پێ بڵێ ئێستا میسی هەموو شتێکی چ ئەرجەنتینە. زانستێکی ڕا چ زانستێک یانی باوەڕ بکە ئەو ڕۆ ئەو ماندووبوونەی میسی ئەیچێژێ باشە لە ساحە هیچ چ بەرگریکارەکانیش زانستێک هەیە نایچێژن. پێم بڵێ چ چ چ بیردۆزێک هەیە پێم بڵێ باشترین گۆڵکار بیت لە خولەکەتا و باشترین assist کار بیت نییە حەمەشتی باش. با با واز لە میسی بێنین باسم هاتم باسی خراپەکانی ئێمە بێ ئەرجەنتین باسی هێزی ئەرجەنتین ئێ هێزی ئەرجەنتین پێویستمانە. باشە ئێستا پێت دەڵێم هێزی ئەرجەنتین بەشێک زۆرە گەورەکە میسیە بەڵام باسی خراپەکانی ئەرجەنتین بێ بەس تۆ هەموو تیپێک خواخوای ئەوەیەتی نیو میسی هەبێ نیو ئەرجەنتین میسی و سێ ڕوبعیشی هەیە کە میسی و دیبالایە سەیرێکی یەکی تۆپی ئەرجەنتین و دەستەی هونەری ئەرجەنتین هاتووە دیبالای دوور خستۆتەوە یەکێک لە باشترین ڕەئس حەربەکانی جیهانەیە کە ناوی ماورۆ ئیکاردیە هەڵبژاردەی فەرەنسا دوای شەش ساڵ با ئەم مستەڵەحە بەکار بێنم کە ڕیازیانە نییە مەمنونی هەڵ بنزیمە بۆ هێنا لەبەرئەوەی دیشامپ ئەڵێ پێویستمان پێی بوو. تۆ ئیکاردیەکە هەیە یعنی ئیسفادەی لێ ناکەی کەواتە ئەمە کێ خەلەلە سۆفتی ئیسفادەکردن لە ئەمە خە- ئیکاردیش نەما بە حوکمی ئەم ساڵ پێکان بەرۆکی و یاریزانی گرت بەڵام نەیهێشت یاریکە. ئەزانی چی تۆ بێ chance بی بە یاریزان یعنی پێت ئەڵێم گۆتزە هاوگ لە مۆندیالا گۆڵێکی کرد و تەواو مێژووی بۆ هەڵبژاردەی ئەڵمانیا تۆمار کرد و سێیەکی کرد بە هاندەرانی ئەرجەنتینا ئێستاش لە بیرم وای. ناچێتەوە ئەمە ئەوە خاڵێکی تر لە لە کێشەی ئەرجەنتین ئەرجەنتین لە دوای خافێر زانێتیەوە کێشەی باڵی ڕاستی هەبوو باڵی چەپی زۆر مەزبووتە، هەر لە سەردەمی سامیۆلۆ و لە سەردەمی گابرێل هاینزەوە و لە سەردەمی خوان پابلۆ سۆرینەوە و کۆمەڵێک کلاودیۆ لۆپێز ئەهاتەوە پشتەوە کیلی گۆنزالی لە چەپەیان موشکیلەی نەبوو. باڵی ڕاستی ئەرجەنتین زۆر دەمێکە کێشەیە، مۆلینا هەیە، مۆلینا لەو ئاستەیا نییە. هاو فۆیسی بۆ هێنا یاریزانەکەی ڤیاڕیاڵ کە بە تۆتنهام لە یاریەکەی کۆڵۆمبیا لە چرکەی ئەخیرا تۆپێکیا بە کۆڵۆمبیا و کردیە گۆڵ، کردیانە گۆڵەکەوە. ئەمە باڵی ڕاستی ئەرجەنتین کێشەیەکی زۆر زۆر گەورەیە. بەڵام لەوەی کێشەتر چییە؟ ئەرجەنتین هاتووە تیپێکی دروست کردووە کە ئەبوایە دە ساڵ پێش ئێستا بەم سیاسەتە باتایە بۆی ئێستا ئامانجەکەی ڕوون بوایە لە سەردەمی میسیا کوپا ئەمریکایەکی بەدەست بێنایە بۆی ئەو خاڵە لاوازەی بە ناوچەوانی میسیوە نەمێنێ کە هەرچەنە بەلای منەوە ئەمە خاڵی خاڵە لاواز نییە. جەوهەریەکەی ئەمە چ ئەمە لێرەیە مەنتقە ئەمە خۆی ئەمە مەنتقەکەیە کە ئەرجەنتین بزانێت چۆن ئیسفادە لە میسی بکات. ئێمەیش کەوابێ ویستم ئەوە پێ بڵێم. ئەرجەنتینی موسەبیبە بەوەی کە میسی لە ئێ، ئەرجەنتینا ئەوە نییە میسی ئەوە نییە نەبێت. من ئەڵێم یەکێتی تۆپی ئەرجەنتین پێشتر خۆلیۆ یانی گرۆندۆنا تەواو. بوو دواتر کلاودیۆ کەوابێ تاپیا بوو. کەوابێ یەکێتی تۆپی ئەرجەنتینە موسەیبە بۆی کە میسی ئەو ئێ میسیە بەڵێ نەبێ کە تۆ ئێمەی ناسی لە یەکێک لە ئەرجەنتینا. باشترین یاریزانەکانی مێژووی تۆپی پێ و پێیە. یەکێک لە باشترین یاریزانەکانی مێژووی تۆپی پێی هەرە ئەرجەنتینە پێیە. باشترین نەک هەر باشترینیش هەرە ئیتر با باشترین وا یانی لە بڵێن بۆی لوتکەیان بێ. نەبێ بە موبالەغە. کەواتە ئاساییە. ئەنچیلۆتی لە کتێبەکەیا ئەڵێ هەندێ کات بۆ هەندێ گۆڕانکاری پرس و ڕاوێژم بە کلارنس سیدۆرف کردووە. ئەوە ئەوە ئیتاڵیەکان بڕۆن بیخوێنەوە. بۆیە ئەمە ئاساییە ئەگەر ڕاهێنەر یەکێتی تۆپی ئەرجەنتین بێ ڕا و بۆچوونی میسی وەربگرێ لەسەر شتێ. نەک بڵێن میسی تۆپی ئەرجەنتین بەڕێوە بە. وەڵا ئەگەر میسی ئەونە موهیم بێ تۆپی ئەرجەنتین بەڕێوە بەرێ و ئەگەر میسی ئەونە موهیم بێ یەکێتی تۆپی ئەمریکای لاتین بڵێ لە کۆڵۆمبیا و بسەنەوە بێ بۆ ئەمریکا ئەوە ئەرجەنتین کوپا ئەمریکای کێ بوو؟ لەبەی بچمە لای ڤیدیۆ تەواوی کە. بۆیە یەعنی میسی ئەبوایە یەکی تۆپی ئەرجەنتین هەڵبژاردەی ئەرجەنتین پێگاتەیەکی دروست بکردایە بۆ ئەوەی میسی لە خزمەتی پێگاتەکەیا بوایە و پێگاتەکەش لە خزمەتی میسی بوایە چونکە بووی باشترین بەڵام تا ئێستا ئەوەیان نەکردووە و تا ئێستا ئێستا نەکرا و هەوڵی ئێستا بووە. هەوڵی بووین بەڵام میسی ئەمەش هۆکارە بۆی کە ڕەخنە لە میسی بگیرێ لە بەڵێ بێگومان. نەک لە خودی میسی یانی ئەوە بۆ بینەران با 34 ساڵ. دێمەوە لاوە وەک گفتوگۆ بەڵام ئەم لای بینەران ڕوون بێ کە ڕەخنە لە میسی گیرێ ئەلەبەر ئەم هۆکارە گیرێ نەک خودی میسی بێ ڕەخنەکە. یانی ڕەنگە خەڵک تۆزێ بە پێچەوانەوە لە ڕەخنەکان تێبگا. دەچمە لای بۆچوونی سەرۆک و یاریزانانی یانەی سەیدسایەق لەبارەی یاری نێوان ئەرژەنتین و پاراگوای، دواتر بەرنامەکەم درێژەی دەبێت. سەرەتا بەخێربن سەر چاو سوپاس بۆ پەیام دەستان خۆش بێ من بەڕاستی تەماشای یاریەکانی یۆرۆ ئەکەم بەڵام کوپا ئەمریکا بەهۆی کاتەکەی ناتوانین هەموو یاریەکان بینین جگە لە یاریە زۆر تایبەتەکان و ئەوانەی کە ناوبانگیان هەیە تیپە بەهێزەکان یاری زۆر جار بێڕەحمەوە پڕە لە مفاجات بەڵام نازام مێژوو ئەو شتانە زۆر هین نییە لە ناتوانێت بکرێ بە قیاس بە پێوانە بەڵام باوا بڵێن بناڵێم 2-1 بۆ ئەرجنتین ئەرجنتین دوو پاراگوای یەک ئەرجنتین لە ڕووی عناصرەوە لە ڕووی ڕەگەزەکان یاریکردن و بۆ نمونە ئەگەر میسی بە نمونە وەرگری خاوەن یاریزانی زۆر باشە ئەمەش تەئسیری هەیە بەڕاستی. سەبارەت بە یاری ئەرجەنتین و پارەگوای بە بڕوای من ئەرجەنتین لە پێشترە بۆ بردنەوە بە حوکمی ئەوەی یاریزانی باشتری هەیە ئەزموونێکی زیاتری لە خولەکانا هەیە و لە مۆندیال و لەوانە زیاتر لە پێشە تا پارەگوای هەرچەنە تۆزێ ئاستی ئەرجەنتین هاتووەتە خوار بە لە چاو ساڵانی پێشوو بەڵام هەر بە بڕوای من ئەرجەنتین 3-1 یاریەکە باتەوە. بەڕای من ئەرجەنتین باشترە لەبەرئەوەی خاوەنی باشترین یاریزانی مێژووە ئەمەش کاریگەرێکی زۆری هەبێ بۆی کە بڵێ ئەرجەنتین سەرکەوتووترە بێ وە شێوازی یاری ئەرجەنتین خۆشترە و باشترە لە پاراگوای پێم وابێ ئەرجەنتین براوە بێ. سەبارەت بە کوپا ئەمریکا و یۆرۆ من سەیری کوپا ئەمریکاکەم متابعە یارەکانی بەڕازیل و ئەرجەنتین ئەکەم زیاتر سەبارەت بە یاری ئەرجەنتین و پاراگوای پێم وایە ئەرجەنتین سەرکەوتووترە لەبەرەی خاوەنی باشترین یاریزانی مێژوو لیۆنێل میسیە بەڕای من ئەنجامەکە لە بەرژەوەندی ئەرجەنتینە بێ 2-1. جارێکی کە سڵاوتان لێبێ باش باسکردن لەسەر ئەرژەنتین دانەرگیان تۆش ئەمجاریان لە دەوی تەواوی کە من کاتم نییە باسی تەوەرەکانی خۆم بم تۆ باسی ساقی ئەخر گوناحە گوڵاڵێ لە نەیجیریا چاوەڕێ من بە کاسەکە و بڕۆمەوە باش باسی ئەرجنتینم بۆ بکە لە ئەوەی کە تا چەند هەنگاوە نیە بەرەو ئامادەیی بۆ بردنی کۆپا ئەمریکا. بەس باسی ئەم بتوڵێ. من سکالۆنیم پێ بژاردەیەکی باش بوو لەو یاریی بەڕازیلەوە کە ئەرژەنتین لە کۆپا ئەمەریکای پێشووە بە بەڕازیل دۆڕا من وتم وتم ئەرژەنتینێکی نوێ لەدایک بوو تارەکەشم ماوە زۆر بە دوور و درێژی نووسیم ئەرژەنتینێکی نوێ لەدایک بوو بۆ لەبەرەوەی سکالۆنی خەریکە خەریکە شتێک ئەدۆزێتەوە کە لە پێش ئەوە ئەو هەموو ڕاهێنەرە مەزنە نەیاندۆزیەوە ئەویش ئەوە بوو کە بە هەموو شتێ میسی نەبێ. بەڵکو میسی لەگەڵ هەموانا بێ. ئەم شتە ئەم شتە ئێستا لە ئەرجەنتینا خەریکە وای لێ. ڕاستە هەندێ یاریزانمان هەیە ئێستاش کە تۆپەکەی پێ چاو بۆ میسی ئەگێڕێ، بەڵام سکالۆنی زوو چارەسەری ئەمە ئەکا. یەکسەر یاریزان باڵ ئەکات و قسەیان لەگەڵ ئەکات و پێیان ئەڵێ فڵانە شت کە فڵان لە چەند یاری پێشووا من هەموو ئەمانەم بینی لە پاڵاوتنی مۆندیالیش و لە سەرەتای کۆپا ئەمەریکاشا. سکالۆنی خەریکە کارێک ئەکا کە میسی ون ئەکات لە ناو یاریگا بۆ ئەوەی یاریزانانی هەڵبژاردەکانی تر هەموو ئاگاییان لەسەر میسی چڕ نەکەن. ئەگەر ببوایە چەنە خزمەتی بە میسی ئەکرد. من سەیرم لێ یانی ئەم وڵاتە چیەکەن سێ یاریزان لە مێژووی تۆپی پێ هەیە کە ناوازەترینن سەرەڕای بوونی ئەو هەموو ئەفسانە مەزنەی تۆپی پێ لە مێژووی تۆپی پێ دێستیڤانۆ دیێگۆ ئەرماندۆ مارادۆنا، لیۆنێل میسی. ئەرژەنتین لە ماوەی سەدە و نیوێکا سێ یاریزان، هەر ئەڵێم سێ، باسی ڕیکێلمی ناکەم، هەر ئەڵێم سێ چونکە گوناحە، هەر ئەڵێم سێ، سێ یاریزانی پێشکەش بە مێژووی تۆپی پێ کردووە، یەکێکیان نیوەی سەدەی بیستەم، سەرەتای سەدەی بیستەمی بۆ خۆی داگیر کردووە، یەکیان نیوەی کۆتایی سەدەی بیستەمی داگیر کردووە بۆ خۆی، یەکێکیشیان هاتووە، ها؟ کە سەدەکەشی لەگەڵ خۆیان برد. بەڵێ، بەڵێ سەدەی خۆی بوو، یەکێکیشیان هاتووە یانی. من باسی کەس ناکەم هیچ قسەیە ناکەم باسی ئەو قسانەی خۆشم ناکەم لەسەر میسی بەس ئەو قسەی کاپێلۆ ئەڵێم کە ئەڵێ نیعمەتێکی خوایە هاتووە و ئەڕوات تکایە چێژی لێ بینن تەواو ئێستا سکالۆنی کار بۆ بەڵام گەلی ئەرجەنتین چی کاکە پار حکومەتی ئەرجەنتین ئیعلانی کرد وتی تەواو کەس بۆی نییە مناڵ ناو بنێ میسی. 50,000 مناڵ لە یەک ساڵا ناو نراوە میسی کاکە. مەبەستم گەلی لەوە ئەرجەنتین دانە چی گیان. گەلی گەلی ئەرجەنتین ئەرجەنتین هەرچی بردنەوەی شتێ بێت. نازناوی ئەوێ. کاک محەمەد دوێنێ ئەو تۆ کوڕە بۆ بەڕاست عەشق سەیری یاریەکەی کەیفی خۆتە بۆ باش عەشق سەیری بۆستە یاریەکەی بۆستە کەیفی بۆستە. خۆتە گەلی گەلی مەکدۆنیاش ئەرجەنتین گەلی مەکدۆنیاش نازناوی ئەوێ. نازناوی ئەوێ. کاک مەکدۆنیاش محەمەد گەلی مەکدۆنیاش پێرێ نازناوی ئەوێ. پێرێ کوڕێکی نا بەڕازیلی مەقدۆنیا پشتی نازناوی ناوێ پشتی مەقدۆنیا میسی پێ هەڵایەوە نییە. پیشانی هەموو ئەیەوێ. جیهانیا وتی تۆ بەڕازیلی چ بۆچی تۆ تاتوی میسی لەسەر پشتت کردووە هەر گاڵتەی بە بێژەرەکەی وتووە تۆ چی ئەڵێی ئەمە شانازیە بۆ هەموو ئەمەریکای لاتین ئەم قسەیە من سێ ساڵ چوار ساڵ لەمەو پێش ئەم قسەیە بکرد دوێنێ میسی پشتی بۆ واژوو کرد کابرا لە تاو گریان نەیەزانی چی بکا لە خۆشیە. منیش یەکەم جار کە بالۆتێلیم بینی گریام. بەڵێ ئەوەیە. خۆشەویستیە شتێکە تایبەتە هەچ کەسە بۆ کەسێ بۆیە حەمە گیان زۆر جار نشوستیش قەرەبۆکەی بە خۆشەویستی ئەیرێتەوە یانی وەکو کاک بەهمەن وتی چەندان هەڵبژاردە هەیە بە درێژای مێژوو هەوڵەیان نازناو بەرێتەوە نایباتەوە یانی چی بکات کەوابێ لە کۆتایە تۆپی پێ سەرەوەی کە تۆپی پێ تۆپی سەر مێز نییە فۆرمیلە وەن نییە تۆپی پێ ئەرجەنتین گەلی دەبێتە ئەرجەنتین بۆ نازناوێت ئەزانی بۆ لەبەر دوو هۆکار یەکەم لەبەرەوەی بۆ خۆی ئەرجەنتینە و مێژوویەکی وەکو دانەر ناوەکانی وت مەسەلەن بۆ منە بەرازیل بەرازیل لە هەچ قۆناغێکا بێ نازناوی لێوێ هەندەریان نا ئیتالیا ئەیەوێ یا نایەوێ ئینگلیز ئەیەوێ لە ساڵی 66 ەوە ئینگلیز ئەپارێنەوە بۆ نازناوێک وەکو ڕیاڵ لەبەرەوەی بۆ خۆ تۆ وەکو ڕیاڵ جمهوری ڕیاڵ لە ناسناو زیاتر بەشی دووەم تەواو کەم. بەشی دووەمم لەبەرەوەی تۆ میسیت پێ بۆیە داوای نازناو لێ ئەکەن. تەواو. ئێستاش سکالۆنی کاری ئەوەیە. سکالۆنی خەریکی ئەوەیە ئەم پێکهاتەیە، ئەم داڕشتەیە لە یەک بۆتەیا بتوێنێتەوە. من شەخسی خۆم پێم وایە لەم کۆپا ئەمەریکایەشا نەبێت، لە مۆندیالا لەوانەیە بەس ئەو شتێکی ئەرجەنتینەی ئەوە ناوازەتر نییە ناز بێت. ئەم ئەو ئەو ئەرجەنتینەیم بینیومانە هی ئەوە نییە نا کۆپا ئەمەریکا بەڕازیل لە بەرێ. پێش هەمووانەوە ئێستا. باش زۆر لەبەرئەوەی ئەرجەنتین باشە. ئەمری لەبەرئەوەی ئەرجەنتین دەچمە لای ئەمریکیانە یاری ناکا دەچمە لای ئەوروپیانە یاری ئەکا. بۆچوونی دەچمە لای بۆچوونی هاوڵاتیان لە ئەوروپیش نییە، بازیان صینییە. سەبارەت بە جیاوازی یۆرۆ و کۆپا ئەمریکا و دواتریش وەڵامی کۆمێنتەکانی ئێوەی بەڕێز وەردەگرم با پێکەوە بینەر بین. وەڵا لە ئێستا بۆ ئەم ساڵ یۆرۆ لەبەرئەوەی هەم کاتەکەی بۆ کاتی کوردستان گونجاوە هەم جمهوری ئێستا بەڕاستی متعێکی گێڕاوەتەوە بۆ یاریەکان یۆرۆ جمهوری تایە بەس کوبا ئەمریکا هیچ جمهورێکی تیا نیە کاتەکانیشی زۆر درەنگە سەعات دوانزە و سەعات سێ هەیە بۆ خۆمان زۆر درەنگە. پاڵەوانێتی یۆرۆ بە تەئکید بە حوکمی ئەوەی هەم کاتی یاریەکان هەمیش ئەگەر لە بیرمان بێ زیاتر تۆپی پێی ئەوروپا لە دوای 2000ەکانەوە پێشکەوتنێکی بەرچاوی بەخۆی بینیوە هەم هەڵبژاردە بچووکانی ئەوروپا ئێستا بۆ نمونە ئەگەر هەڵبژاردەیەکی وەکو فینلەندا پێش 2000ەکان ناوێکی وای نەبوو بەڵام ئێستا سەیرەکەی منافسەی هەڵبژاردە گەورەکانەکە یعنی تاموچێژێکی زیاتر بە خولی تۆپی ئەوروپی یعنی لە ڕووی لیاقەی بەدەنی لە ڕووی تەکنیکەوە تۆپی ئەمریکای لاتین لە دوای 2000ەکان دابەزینی بەخۆی بینی ئەمەش کە بە هەڵبژاردەکانەوە دیارە. من وەکو خۆم پێم وایە زیاتر لە هاوڕێ و هاواڵەکانیشم کە دەیبیستم زیاتر ئێستا لەم کاتەیە سەیری یۆرۆکەین زیاتر بە حکومی کاتەکەی هەم کاتەکانی هەمیش پاڵەوانێتێکی گەورەترە بە نسبەت ئێمەوە کە لە فرقە باشەکانی عالەم وەکو ئینگلتەرا وەکو ئیتاڵیا وەکو ئەڵمانیا وەکو فەڕەنسا وەک پرتوگال یان کۆمەڵێ یاریزانی ناسراو ئەوانە ڕاستە ئەمریکا کوبا ئەمریکاش تام و چێژیش تایبەتی خۆی هەیە بەڵام زیاتر یاریەکانی کوبا ئەمریکا چێژ و تامەکەی زیاتر لە دوو یاری وەکو بەرازیل و ئەرجەنتین. من وەکو خۆم سەیری یۆرۆ ئەکەم چونکە لەبەرئەوەی هاندەرێکی پرتوگالم و بەس بە تایبەتیش کریستیانۆ یعنی چەند ساڵێکە بینین میسی ڕۆناڵدۆ جیهانی تۆپێنیان داگیر کردووە منیش وەک هاندەری پرتوگال سێ یۆرۆ زیاترەکەن بەعام هەموو کەسێکی سێ یۆرۆ ئەکا کاتێکی گونجاوە لە ڕووی کاتێکە سەعات حەوتە حەوت بۆ دوانزەی شەو ئاخر نیایەتەکەی بەڵام سەیرەکەی کوپە ئەمریکا بەس بەڕازیل و ئەرجەنتینی تایە. وەڵا زیاتر ئەوەی من تەسەورم کرد بێت ناو گەنجان و ناو وەرزشکارانە زیاتر یۆرۆلیگ خەڵک زیاتر سەیرەکە و کاتەکەی گونجاوە و بۆیە خەڵک زیاتر فەریقە بەقوەتەکانیش ئەو منتەخەبە بەقوەتانەی زیاتر لە یۆرۆلیگن بدە لە ئەرجەنتین و بەرازیل تۆزێ منافسن و دوو فەریقە فرقەیە چاکن بەس زیاتر ئیتاڵیا و ئیسپانیا و پرتوگال و ئەمانە فرقەی چاکی تیا زیاتر حەزی خەڵک حەزی لەوەیە. ئەوروپا ئەوروپا وەڵای خۆم جمهوری فەڕەنسام حەزەکەم زیاتر سێ و نەکەم و لەبەرەوەی پێم خۆشترە تا کاتەکەشی و گونجاوتریشە و کاتی یاریەکانیشم بەلاوە خۆشترە بەڵام من بەلای من لە ئەوروپا ئەوروپا زۆر ئینم لەگەڵ نانیە بەنی ئەمریکا ئەرجنتینۆمان زۆر سیر ناکەم کاتەکە بەس ئەوروپام زۆر بەلا خۆش خۆشم جمهورێکی فەڕەنسا زۆر زۆر حەزم بە یاری فەڕەنسا ئەڵمانیا پرتوگالمان هەیە بەڵێ تۆ سێرەکەی بە نسبەت ئەوەی کاتەکەی یەک و سعات دوو ئەمانەیان جاری واکەێتە سێ هیوای ئیش و کار و بەلای دەوامەمانەوە ناتوانین زیاتر متابعی و کاتانە بکەیت. یەکێک لەو پرسیارانە مانشینی گەورە کراوە یا گەورە نەکراوە؟ بەس بە ئایا نا بە نا. مانشینی خۆی گەورەیە بە یاریزانیش گەورە بوو. باشە. تۆپەکەشی گەڕانەوە لە یاریەکەی عەینەن ئەو کاتەی یاریزان بوو. زۆر باشە بامەن پێ وایە یاریزانانی ئەمریکای لاتین ئێستا هەر تیپەکانی ئەمریکای لە ئەوروپا پشتیان پێ ببەستن و هەر لە گەورە بوونان؟ چۆن تێناگەم. چی؟ یاریزانانی ئەمریکای لاتین ئیعتیمادی تیپە ئەوروپیەکان لەسەر یاریزانانی ئەمریکای لاتین بێ؟ بێگومان. بێگومان بەڵام خزمەت بە خۆیان ناکەن بەوەی کەش و هەوای ئەرجەنتین و ئەوروپ ئەمریکا و زادەن یاریگاکان مساعد نییە بۆ ئاستەی کە لە ئەوروپا پێشکەش دەکەن وەک لەوەی کە لە ئەوەی تری کە لەسەری بێ لەوەیە کە ئیتالیا زۆری لەسەر وتراوە بەڵام لە کۆتایی شتێکا سکالۆنی گونجاوە بۆ ڕانەرایەتی ئەرجەنتین یاخود نا؟ سکالۆنی هەر خۆی نییە ئایماری لەگەڵا گونجاوە یا گونجاو نییە؟ بۆ خۆم پێم گونجاوە. کاتی پێویستە. کاتی پێویستە. ئەگینا گونجاوە. سپاس هەردوو هاوڕێم دانەر ئەسلان هەروەها بەهمەن غەریبەکەم کە لەم بەرنامەیە لەگەڵ بوون سپاس بۆ هاوکارانم لە کۆنترۆڵ و سپاس بۆ هاوڕێیانی کامێرامان سپاس بۆ بینەری ئێوەی ئەزیز سبەی بەرنامەی یۆرۆ ئەمریکا دەبێتە میوانی ماڵەکانتان لە کاژمێر 3. ڕاپرسیتان لەسەر چییە؟ ڕاپرسی لە پەیجەکەیا بوونی هەیە. ئەی بۆ لێرە نایڵێی؟ فریای هەموو کۆمێنتە.